پیاوچاکێک، زانایەک، نەفەرێک هات بۆ لای، وتی کوڕەکەم زۆر عەزێتمەدا، زۆر خراپە لەگەڵم. فەرمی کاتی منداڵی دوعات لێ کردووە؟ مناڵ بوو مناڵ. فەرمی بەڵێ دوعام زۆر لێ کردووە. دەفەرمووی تۆ یەکەم جار عەزێتی ئەوت داوە، تۆ ئازاری ئەوت داوە کاتی خۆی بە دوعات لێ کردووە، ئێستا ئەویش ئازاری تۆ دا، چونکە تۆ دوعای خێرت بۆ نەکردووە. کە دوعای خراپت بۆ مناڵەکەت کرد ئەبێ چاوەڕوانی هەموو خراپێکی لێ بکەیت. تۆ یەکەم جار عەزێتی ئەوت داوە، تۆ یەکەم جار ئازاری ئەوت داوە، ئەوە ئێستا ئەمجا ئەو ئازاری تۆ دات. دوعات لێ کردووە. دوعا لە مناڵەکانتان مەکەن. جاری وای دەڵێ دەردت گران بێ، خوا لە ناوت بەرێ، یاخوا کوێر بیت، یاخود پێی دەڵێ دوو لە ڕێی بەڕێزانە دەرد و ڕشانەوە بڕشێیتەوە. دوای دوو سێ سەعات، دوای چەند ڕۆژێ نەخۆشەکە ئەمجا بە دایکی ئەگری بۆی کوڕەکەم نەخۆشە. ئی خۆت وتت با بڕشێیتەوە، خۆ دوعای دەرد و نەخۆشیت لێ کرد، ئەمڕۆ باجەکەی ئەبێ بدەی. بۆیە ئاگداری خۆتان بن، دوعا لە مناڵەکانتان مەکەن. باوکە بەڕێزەکان، دایکە بەڕێزەکان، دوایی مناڵەکانتان تووشی دەرد و بەڵایەک بوو، خوا دوعاتانی قبوڵ کرد، ئەمجا دەبێت بگرین بۆی کە دوعاکەتان قبوڵ بووە، چونکە مناڵەکەتان بەدبەختە بێت.